بێگومان ئەزانن کە بابەتی ژینگە لە ئێستایە یەکێک لەو بابەتە هەرە گرینگانەیە کە چۆن جاران ئەچویت لە هەر کۆبوونەوەیەک دائەنیشتی بە شێوەیەک لە شێوەکان بابەتەکان ئەگەشتەوە بە سیاسەت و هاتنی مووچەوە هەموو ئەمانە لە ئێستای زۆرێک لە گفتگۆکان و قسە و گفتگۆکان لە نێو هاووڵاتیانە بە شێوەیەک لە شێوەکان ئەبەسترێتەوە و ڕەبت ئەکرێتەوە بە بابەتی ژینگەوە جا زۆر گرنگە سەرکۆ ئەم بابەتە هەرە گرنگە تۆ لە منداڵیەوە فێری منداڵەکانی بکەیت و ئەوەی کە مناڵەکانیش بزانن بابەتێکی وا تا چەند گرنگە بە شێوازێکی دروست لەگەڵ ژینگەیا مامەڵە بکەن بۆ ئەوەی کە ئەم کێشە ژینگەیانە هەیە ئەوەنەی تر بە دەمیەوە نەچێت و هەروەها بکرێت ڕێگە چارەی بۆ بدۆزرێتەوە. ئەوەی کە چۆن بکرێت لە منداڵیەوە تۆ بابەتی ژینگە ئاشنا بکەیت بە منداڵەکەت، فێری گرنگیەکەی بکەیت و پاراستنەکەی، ئەمە بابەتێکە کە ئێمە بە میواندارەتی زۆر بەڕێز مامۆستا دلێر حەسەن شارەزا لە بواری پەروەردەی مناڵ ئەمانێت زیاتر گفتوگۆی لەسەر بکەین. مامۆستا دلێر فەرموو. بەخێربێی. سپاس بۆ بەڕێزت و بۆ کاتت. بەخێربێی کاتی بەڕێزت باش. سەرچاو فەرموو. هەینیت باش مامۆستا دلێر. بەیانی باش مامۆستا زۆر بەخێربێی. چۆن ئێمە لە منداڵیەوە لە پاڵ هەموو بابەتە گرنگەکانی تایبەت بە پەروەردەی مناڵ بابەتێکی گرنگ وەکو ژینگەشی ئاشنا بکەین تێیبگەینین بابەتەکە تا چەند گرنگە و خۆی هاوکار بێت بۆ پاراستنی. بەڵێ سپاس، ئێمە بەڕاستی کە باس لە مناڵەکەین ئێمە دوو ژینگەی هەیە، ژینگەی کۆمەڵایەتی هەیە کە لە خێزانەوە دەست پێکا، هەڵبەتە ژینگەیەکی سروشتیشمان هەیە کە دوای خێزانەکەی خۆی ئەچێتە بۆ نمونە باخچەی ساوایان، ئەچێتە قوتابخانە، ئەچێتە ناو کۆڵان، ئەچێتە لای خزم ئەچێتە سەیران و گەڕان و چوونە دەرەوە و ئەمانە هەمووی لەگەڵ کۆمەڵگاکەیە، ئەمانە ژینگە سروشتیەکەیەتی، بەڵام یەکەمین جار ئێمە لە ژینگەی کۆمەڵایەتیەوە کە خێزانەکەیەتی بەردی بناغەی دروستبوونی کەسایەتی منداڵ لە خێزانەکەی خۆیەوە دەست پێکا، ئینجا ئێمە چۆن بتوانین خێزانێکی پەروەرکار بین، خێزانێکی تەندروست بین، خێزانێکی باش بین بۆ ئەوی کە داهاتووی منداڵەکانمان. بەڕاستی لە ئەستی خێزانەکانمانە چونکە ئێمە جاری وایە گلەیی لە قوتابخانەکان ئەکەین ئەڵێن قوتابخانە بەڵام ئێمە گەر بە حساب کاتەکان هین کەین ئەگەر لە 24 سەعاتا منداڵ ڕەنگە 4 سەعات لە قوتابخانە بێ 20 سەعاتی لە ماڵەوەی کەواتە ژینگە کۆمەڵایەتی خێزانیەکەی کاریگەری لەسەر داهاتووی هەیە ئەتوانین بڵێ 70% یان 80% لەسەر داهاتووی منداڵەکان. زۆر باشە مامۆستا گەر ئێمە سەرەتا دەست پێ بکەین کە مناڵ یەتە دنیاوە لە خێزانێکایە پەروەردەی خێزانی هەیە، جارێ نەچۆتە بەردەم سیستەمی خوێندن هەتا چەند ساڵێکی تەمەنی، چۆن لە خێزانەوە مناڵێک پەروەردە کەین بە پێی ئەو ژینگەی کە تیایەتی، بۆ نموونە زۆر کات باسمان لەوە کردووە ڕێگری زۆر زۆر هەیە لە بەردەم منداڵان بۆ بە پێی تەمەنەکان ناتوانی مامەڵەی لەگەڵا بکەین هەر لە تەمەنی مناڵیەوە تەکنەلۆژیا پێشکەوتووە بۆوە مەشغوڵی ئەکەین یانی تێکەڵی مناڵی کە نابێت گفتوگۆی نییە کە یخەینە بەردەم سیستەمی پەروەردە سیستەمی پەروەردە ناتوانێت ئەو چەند ساڵەی کە ڕۆشتووە جارێکی تر بە ژینگەی ئاشناکاتەوە بەڵام ئەگەر ڕێگا دروستەکە بێ خێزان ئامادە باشێکی بکات پەروەردە ئەبێتە هەماهەنگی و قۆناغێکی تر جیاکە لەسەر ژیانی ئەو منداڵە چۆن ئێمە لە سەرچاوەکەوە دەست پێ بکەین؟ بە دڵنیایی ئێمە وەکو خێزان کاریگەریمان لەسەر داهاتووی منداڵەکانمان هەیە، ئینجا ئێمە کۆمەڵێک بنەما هەیە گەر بتوانین لەگەڵ منداڵەکانمانا جێبەجێی بکەین شتێکی زۆر باش دەرئەچێ، بۆ نمونە مناڵێکمان هەیە حساب بۆ بیر و بۆچوونی ئەکەین ڕای وەرئەگرین، یانی تۆ مناڵێکت هەیە کچێکت هەیە ئەتەوێ ژوورەکەی بۆ بۆیاخ کەی، لەوانەیە بڵێ باوکە حەزەکەم ژوورەکەم پەمەیی بێ، بەڵام تۆ ئەڵێی نەوەڵا با ژوورەکەت بۆ بکەم بە سپی لەگەڵ شتەکانا ئەگونجێ، یانی لێرانەیە تۆ ڕاو بۆچوونی ئەو ئەخرێتە لاوە، ئەکرێ لەبەر خاتری ئەو لایەکی بکەین بە پەمەیی لایەکانی کەی بکەین بە سپی. کوڕێکت هەیە ئەتەوێ سەر سیسەم و ئەم جۆرە شتانەی بۆ بکڕی، حەزی لە سپایدەرمانە، تۆ ئەڵێی سپایدەرمان ناشیرینە کارەکتەرێکە، بەڵام ئەو ئەوەتی چاوی گرت و حەزی لەم شتەیە، لەبەر ئەوە ئەبێ حساب بۆ ڕاو بۆچوونی مناڵ بکرین، ئەنجا بیر و بۆچوونیان وەربگرێت، جۆرێ لە سەربەستیان بینێ، سەربەستی زۆر گرنگە بۆ مناڵ، وای لێکا کەسایەتیەکی تەندروست و باشی بۆ دروست دەبێ. سەربەستی دان چۆن؟ جاری وایە لە قوتابخانەکانا مامۆستا بۆردەکەی هەمووی نووسیوە، ئەڵێ چ قوتابیەک بۆم بکوژێنێتەوە؟ بڕوا بکە ئەگەر 25 قوتابی لەو پۆلە دانیشتبێ، هەر 25 حەز دەکا هەستێ بۆردەکە بکوژێنێتەوە. بۆچی؟ خۆ بۆ مامۆستاکە باشە، هاوکارە بۆ مامۆستاکە، بەڵام جۆرێک لە سەربەستی تیایە. سەربەستی دان بە منداڵ وای لێ ئەکا کەسایەتیەکی تەندروست و باشی. کەواتە ئێمە وەکو خێزان خۆمان زمانی خۆمان گرتەوە لە وشە ناتەندروستەکان و هەروا جۆرێ لە سەربەستیمان نایە و هەروا حسابمان بۆ ڕاوبۆچوونی کرد و هەروا پرس و ڕامان پێ کرد لە هەندێ شتە. ئێستا بەڕێزت باسی چوونە دەرەوە سەیرانت کرد پێش ئەمە. هەڵبەتە لەوانەیە مناڵەک. ئەگەر بن باسی تەمەنێکی تۆزێ سەرووتر بکەین ڕەنگە بووبێ بە هەرزەکار ئەیەوێ بچێ بۆ دوکان بەڵام تۆ هەموو جارێ بێ بۆ شارباژێڕ یان هەموو جارێ بێ بۆ قەراغ لەوانەیە ئەمە لەم کاتانەیە جۆرێک لە ئەوە دروست ئەبێ منداڵەکە کەسایەتێکی وای بۆ دروست ئەبێ ڕەنگە بێ تاقەت بێ ڕەنگە بڵێ حسابم بۆ ناکەن باوکم بە قسەم ناکا دایکم بە قسەم ناکا لەبەر ئەوە ئێمە وەکو خۆمان وەکو دایک و باوک ئەتوانین هەندێ شتی زۆر ئاسانیشە بڕوا بکە قورس نییە بەڵام تر جاری وا هەیە ڕێچکە دروستەکە نادۆزرێتەوە بۆ ئێوە لای دایک و باوک قورس دەرەچێت. باشە جا مامۆستا دلێر من دیمەنێکم بینی لە یەکێک لە پارکی یان باخچەی مناڵان لە ئەم دیمەنەیا مناڵەکە دەسی برد دەبێ کە مناڵێکی تر بەداخەوە ئاوەکەی خوارد بۆ فڕێی دابووە سەر زەوی بەرزی کردەوە خستیە سەر ناو سەتڵی خۆڵەکە دایکی لێی تووڕە بوو وتی دەسە پیسە بێ بۆ ئیشی وات کردووە لە ڕاستیە دایکەکە لە پێناو تەندروستی منداڵەکەی لێی توڕە بوو، بەڵام چۆن بکرێت مامەڵەکردنی ئێمە هەم وابێت کە منداڵەکە بە دیوە دروستەکەی فێری ژینگە پارێزی بێت، هەم وابێت کە ئەگەر ئێمە ویستمان ئێستا بۆ نمونە لەویا ئەو دایکە ئاگای لە تەندروستی دایکەکەی بێ منداڵەکەی بێ وای لێ نەکات کە ئەمجارە پەشیمانی کاتەوە لەوەی کە ئەگەر هەڵەیەکی بینی لە کۆمەڵگا هەر بە هەڵە ژینگەییەکانیشمانەوە ئەم ئیتر هەنگاو نەنێ بۆ ڕێککردنەوەی. ڕاستە بڕوا بکە ئێستا دایک و باوک لە کۆمەڵگای ئێمەیە هێندە بەهۆی قورسی ژیانەوە ماندوو بووە لەوانەیە بڵێم بنکڕە وزەیەکی کەمی پێماوە بۆ پەروەردەکردنی منداڵەکەی ئەجا ئەمە لێرەوە ئەیبەستمەوە بە پرسیارەکەی جەنابتەوە سەیرەکەی دایکەکە نائومێدە بێ تاقەتە باوکەکە ماندووە یەعنی هێندە دەرفەتی نییە قسە لەگەڵ منداڵەکەیا بکا جاری وایە منداڵەکە هانای بۆ با بۆی تۆزێ سەعی پێ بکا خێراڵێ بڕۆ بۆ لاوە وەکو وتم هێندە ماندوو بووە بەهۆی ژیانەوە دەرفەتەکان کەم بوونەتەوە بەڵام کە جەنابت وتت ئەمە زۆر ڕێک وایە دایکەکەش جاری وایە حەقی خۆیەتی لەو شتە بترسێ کە دەستی بۆ بە ڕەنگە پیس بێ بەڵام ئەمە ئێمە هەمیشە لە قوتابخانەکانە ڕێنمایی قوتابیەکانمان ئەکەین ئەڵێن ئێمە ماڵی یەکەم ئەوەیە کە تیا دانیشتوین ئەوەیە کە لەگەڵ خوشک و براکانمان بەڵام کە یتە دەرەوە ماڵێکی ترت هەیە ژینگەیەکی ترت هەیە کۆڵانەکەت ئەکرێ ماڵی دووەمی تۆ بێ خوێندنگاکەت ئەکرێ ماڵی دووەمی تۆ بێ ئەمە هەمووی کاری لەسەر کراوە بۆ ئەوەی کە پاک و خاوێنی بۆ ئەوەی کە ژینگەیەکی تەندروست و باش بۆ منداڵەکان فەراهەم بکرێ، بەڵام بەداخەوە بڕوا بکە یەعنی هێشتا وەکو پێویست نییە، دەبەگ ئاوەکە یەعنی ئەیخواتەوە فڕێی ئەیا، جبسەکە ئەخوات فڕێی ئەیا، کە کاغەزی پسکیتەکەی فڕێ ئەیا، یەعنی بەو هەموو ڕێنمایەشەوە بەڵام لەبەر ئەوە ئیتر یەعنی وەکو دڵخۆشکەر نییە، نە لە نە لە کۆڵانە نە لە ژینگەی قوتابخانەکانە یەعنی دڵخۆشکەر نییە ئەو. باشە جا مامۆستا دلێر ئێستا لە ئەم بارودۆخەیا کە بە قسەکەی جەنابت دایک و باوک لەبەر ژیان ئەمەنە هیلاک ئەبێت کە لانەیە ئێنێرژیەکی ئەوەنەی پێ نەمێنێت بۆ تەرخان کردنی بۆ منداڵەکەی چۆن دایک و باوک بتوانێت کۆمەڵێک چەمکی جوان وەکو هەر ژینگە پارێزی فێری منداڵەکەی بکات؟ بەڵێ ئێمە لە ناو خێزانەکانی خۆمانەوە ئەو شتانەی کە زبرن، ئەو شتانەی کە نەشیاو و نەگونجاون بەکاری ناهێنین بەرامبەر منداڵەکانمان. ئەگەڕێین بۆ وشەی تەندروست، بۆ وشەی باش، بۆ ئەوەی کە پەروەردەیەکی تەندروست و هاوچەرخی پێ بکەین. ئیتر ئێمە وەکو دایک و باوک کۆڵ نایەین، ئێمە وەکو دایک و باوک ئەوەی کە لەسەر شانمانە جێبەجێی ئەکەین. ئیتر ئەبێ ڕاگەیاندنکارەکان هاوکار بن لەگەڵ دایکان و باوکان، ژینگەی قوتابخانەکان هاوکار بن، بە هەموو لایەک ژینگەیەکی تەندروست و باش دروست بکەین بۆ ئەوەی کە چۆن بڵێی بە دڵی هەمووان بێ، لە دڵی دایک و باوک بێ، بە دڵی مامۆستاکان بێ لەناو قوتابخانەکانا چونکە بەڕاستی قسەی دایک و باوک کاریگەری لەسەر منداڵەکەی هەیە ئەو شتانەی کە زبر و نەشیاو و نەگونجاون بەکاری نایەنین ئەو شتانەی کە دروستکەر و بونیادنەرن لەبەر خاتری داهاتووی منداڵەکانمان بەلای ئەمانەیا ئەڕۆین ئەکرێ کە چوینە پارکێ خۆمان هەڵوێستی ئەوەمان هەبێ دەست بەرین بۆ شتێک کە فڕێدراوە بۆی کە منداڵەکە چونکە منداڵ هەمیشە ئەوەی کە ئەیبینێ زیاتر ئەوە دووبارە ئەکاتەوە نەوەکو ئەوەی کە گوێی لێ بێ ئەوەی کە ئەیبینێ بۆ نمونە دایکەکە دەست دەبا شتێک هەڵئەگرێتەوە ئەیخاتە ناو سەتڵی خۆڵەکەوە ئەیخاتە ناو جێگەیەکەوە کە تایبەت کراوە بە خۆڵ منداڵەکە چاوی لێ کە لە ناو قوتابخانەکانیشا بەڕاستی وایە ئەگەر ئێمە بمانەوێ وەکو مامۆستا وەکو پەروەرکارەکە بمانەوێ باس لە ڕاستگۆیی بکەین نابێ کەسێکی درۆزن بین درۆزن بین ببورن. ئەگەر بمانەوێت باسی دەستپاکی بکەین نابێت کەسێکی دز بین. کەواتە ئەو شتەی کە ئەمانەوێت لەسەر منداڵەکانی خۆمان و قوتابیەکانی خۆمان جێبەجێ کەین بەڕاستی خۆمان بە کرداری ئەبێ ئەو شتە بکەین بۆ ئەوەی چاومان لێ بکەن. کەواتە مامۆستا ڕۆڵێکی یەکجار باشی هەیە لەوەی کە بتوانێت جیاکاریش نەکات لە نێوان خوێندکارەکانیان چونکە کە ئێمە باسی ژینگە و دەوروبەری ئەکەین ئەبێ هاوسەنگییەکە بێت چونکە منداڵ وەکو گەورە نییە منداڵ شتەکانی کە ئەیبینێ وا سەیری ئەکات کە چۆن تۆ لەگەڵیا مامەڵە ئەکەیت بەڵام ئێمە با باسی کۆمەڵێ دیاردە بکەین کە ئەڵێن ژینگەیەکی گونجاو بۆ مناڵەکەمان دروست کەین هەم لە خێزانەوە من دەست پێکەم ئنجا دوایی بۆ پەروەردە گەر بە دوو لایەن بێ حەزەکەم بەڕێزتان جوان بیتەوە لە خێزانا زۆر جار ئێمە مناڵ بووین لە کۆڵاناین یاریمان کردووە هەموومان بەیەکەوە کەوتوین گریاوین قاچمان برینار بووە سەرمان شکاوە ئەمە کێشە نییە تێکەڵ بووین بۆ ژینگەی کە هەمانە بەڵام هەندێک مناڵ هەیە ئیتر بەوەی خی خێزانەکەی خۆی بە جیاوازتر زانیوە، مناڵەکەی نایەوێت کەس بەری کەوێت، مناڵەکەی نایەوێت. قاچی پیس بێت، پێڵاوەکانی پیس بێ، ئەم مناڵەی وا لێ جیا کردووەتەوە لە مناڵیکانی کە مناڵەکانی کا بێ بە پرسیار لایان. یەعنی ئەمە وەکوو دایک و باوک مناڵ لە سەرەتای ژیانیەوە وای لێکا کە بۆ قۆناغەکانی تر بە شێوازێک پەروەردە بێ خۆی لە کەسەکانی تر بە گەورەتر بزانێ. ئیتر تۆ لە ڕووی مادیەوە خۆت بە گەورە ئەزانی، لە ڕووی چ بابەتێکی کەوەیە ئەو بابەتێکی کەیە. لە ڕووی خوێندنگاوە. من کوڕی مامۆستام بۆ لە پێشەوە دانیشم. من کوڕی مامۆستام بۆ جیاکاریم لەگەڵا بکرێ. هەموومان بە هاوسەنگی با جیاکاری کەین. یەعنی هاوسەنگی ڕاگرین. ئێمە مناڵ بووین لە مەکتەب بووین فێری ژینگە دۆستیان ئەکردین. قوتووی دۆشاوی ماڵەوە کە بەتاڵە بوو کونمان تێکرد لە ژێرەوە، گڵمان تێکرد و گەنممان تێکرد. بەیانی ڕەساین سەوز ببوو. فێریان ئەکردین کە چەند جوانە ژینگە بپارێزین. یەعنی فێریان ئەکردین لەناو حەوشەی خوێندنگاکە چۆن چیمەنەکە بپارێزین. کەواتە مامۆستا ئەمانە هەمووی دیاردەن، بەڵام ئێستا ئەم دیاردانە هەندێکی زۆر بە زەقی سەیر ئەکرێ هەم لە سیستەمی پەروەردەی ماڵەوە هەم لە خوێندنگایە، چۆن بتوانین ئەو هاوسەنگیە ڕاگرین چونکە مناڵ جیهانێکە ئەو شتانە نازانێت. بێگومان ئەبێ چۆن بڵێی پەیوەندیەکی تەندروست لە نێوان قوتابخانە و خێزانەکانا هەبێ، جا ئەم پەیوەندیە تەندروستە جاری وا هەیە لە ڕێی توێژەری کۆمەڵایەتیەکەوە ئەبێ، چونکە تۆ ئەگەر مناڵێک ئەنێریتە یەکی سەرەتایی تەمەنی شەش ساڵە بە باکگراوەندێکی ڕۆشەنبیری خۆتەوە کە پەروەردەت کردووە ناردووتە دەست قوتاب ئەیتە دەست قوتابخانە بەڕاستی ئەم باکگراوەندەی تۆ ئەگەر چەند با بڵێین تێکەڵەی کلتوری کوردەواری خۆت بێ یاخود جاری وایە هەر لە دەرەوە گەڕاوەتەوە کلتورێکی هێناوە خۆی بە جوانی ئەزانێ خۆی بە خاوەنی کەسایەتی منداڵەکەی خۆی ئەزانێ ئەگەر بتەوێ درێژە بەم کلتور و ئەم شتەی خۆت بەی ئەبێ پەیوەندیەکی باش لەگەڵ توێژەری کۆمەڵایەتیەکان لەگەڵ مامۆستای قوتابخانەکەیا دروست بکەی وەخو پێچەوانەی ئەمەش هەر ڕاستە جاری وا هەیە مامۆستاکە شارەزایەکی زۆر باشی هەیە ئەزمونێکی زۆر باشی هەیە لە بوارەکەی خۆیان بەڵام ئەگەر تۆ بتەوێ بەم ئەزمونەی خۆتەوە ئەم منداڵە جارێکی تر کەسایەتێکی تەندروست و سەلیمی بۆ دروستکەی ئەگەر هاوکاری ماڵەکەت لەگەڵانە بێ هەر سەر ناگرێت کەواتە ئەبێت تۆ لە یەکەم دەستپێکیەوە کە مناڵەکە ئەچێتە قوتابخانە پەیوەندێکی باشت هەبێ بە تایبەتی لە بازنەی یەکا پۆلی یەک و دوو سێ سەرەتایی بەڕاستی پەروەردەکردن ئاسانە بەڵام فێرکردن قورسە بەڵام لە بازنەکانی سەرووترا شتەکە پێچەوانە ئەبێتەوە پەروەردەکردنەکە قورس ئەبێ ئەو کاتە فێرکردنەکە خۆی شتێک فێر بووە یانی فێر بووە بەڵام پەروەردەکردنەکە قورس ئەبێ بۆیە من بە باشی ئەزانم لە پۆلی یەکی سەرەتایی لە دووی سەرەتایی لەمانە پەیوەندیەکی توند و تۆڵ هەبێ لە نێوان دایک و باوک و توێژەری کۆمەڵایەتی ناو قوتابخانە یان مامۆستای پۆلەکە، ئێستا لە هەندێک شوێن مامۆستای پۆل هەیە، مامۆستای پۆل چوار وانە یان پێنج وانە بە قوتابیەکە ئەڵێ لە قوتابخانە تایبەتەکان، تەقریبا لە قوتابخانە حکومیەکانیش مامۆستای پۆل هەیە، بیرکاری پێڵێ، زانستی پێڵێ، کوردی پێڵێ، پێنج وانەی پێڵێ، ئەم مامۆستایە کە ئەم پێنج وانەیە بە مناڵە ئەڵێ بڕوا بکە هێندە تێکەڵ ئەبێ لەگەڵ ئاوێتە و ڕوحی ئەم مناڵەیە تەنانەت خێزانەکانیشیان ئەناسێ بڕوا بکە پوری ئەناسێ خاڵی ئەناسێ مامی ئەناسێ چکەم مناڵەکە هەموو شتەکانی بۆ باس ئەکا ئەگەر ئەم پەیوەندیە تونگ و تۆڵە هەبێ بە بڕوای من کاریگەری لەسەر کەسایەتیەکی تەندروستی باش بۆ منداڵەکە و هەروەها لەڕێی ئەتوانی ژینگەی فێر بکەی ئەتوانی پەروەردەی باشی بکەی ئەتوانی کەسایەتیەکی توند و تۆڵ و باشی بۆ دروست بکەیت چونکەم ئەم شتانە هەمووی کاریگەری لەسەر داهاتووی منداڵەکە هەیە کە ئەبینێ مامۆستاکەی لەگەڵ دایک و باوکیا دائەنیشێ کە ئەبینێ دایکی ئەونێ سەردانی قوتابخانە ئەکا بڕوا بکە یانی چۆن بڵێ هەست بە بە ئاسوودەیەکی زیاتر ئەکا لە ناو قوتابخانەکە چونکە جاری باش ژینگەکەی گۆڕاوە چێتە ناو قوتابخانەوە ڕەنگی بۆیاخەکە کاریگەری لەسەر ئەم هەیە ئەو کورسیەی کە لەسەری دانیشتووە بۆ نمونە بەداخەوە جاری وایە لە دەوامی یەکەما قوتابیەکی پۆلیەکی سەرەتایی کە تەمەنی شەش ساڵە لەسەر کورسیەک دانیشتووە بەڵام لە دەوامی دووەما قوتابییەک کە تەمەنی 18 ساڵە لە پۆلی دوانزەی ئامادەیە لەسەر هەمان کورسی دانیشێ، ئێ بێ گومان ئەو کورسیەی کە بۆ ئەمیان تەندروستە بۆ ئەویکەیان تەندروست نییە، ئینجا تۆ لەم نێوەندەیا ئیلا لایەکیان هەر ئەبێ بە بێ بە قوربانی، ئیتر ئەم ژینگە گۆڕکێیە جاری وایە کاریگەری لەسەر منداڵەکە هەیە پێی ناخۆشە، ڕەنگی بۆیاخەکە، ڕەنگی بۆردەکە، ژینگەی قوتابخانەکە، ئەگەر بکرێ ئەو پەیوەندییە هەبێ لە نێوان. قوتابخانە و دایک و باوکە ئەمە کارێکی تەندروستە و من دڵنیام 100% ئامانجی زۆر باش و پەروەردەی ئەپێکێت. باشە جا مامۆستا دلێر مادام باسی گرنگی خوێندنگە و قوتابخانەکان کرا چەند ساڵێک بەر لە ئێستا کچێکی سویدی گرێتا گۆتەنبێرگ بوو ناوی دەستی کرد بەوەی کە ناڕەزایەتی دەربڕین بوو کچێک بوو قسەکانیشی ئیشەکانیشی زۆر زۆر ڕەنگدانەوەی هەبوو زۆر هەرای نایەوە هەتاکو ئێستاش بەردەوامە ئەمە هات لەسەر بابەتی ژینگە زۆری ناڕەزایەتی دەربڕین تەنانەت ڕووی دەمی کردە کەسانی سیاسی و بۆیە ئەڵێم خوێندنگە چونکە کۆمەڵێک هەر لە هاو تەمەنەکانی خۆشی ناڕەزایەتیان دەربڕی لە وڵاتی سویدا ئێمە چۆن بتوانین ئەم بوێریە لە مناڵەکانمانە دروست کەین لەسەر بابەتی گەورە و گرنگ وەکو ژینگە هەم بیر بکەنەوە هەم قسەیان هەبێ بۆ خۆیان هەم ئەگەر بۆ نمونە ئەوەی کە لە ژینگەی ئێمەیا ئەبینرێت ئەگەر بۆ نمونە. کەسانێکن خۆڵ و خاشاک فڕێ ئەیەن ومانە ئەم ئەمەنە بوێری تیابێت کە بێت بە پێچەوانەی ئەوانەوە هەم ناڕەزایەتی دەرببڕێت هەم داوای ڕێکاری دروست بکات. ئێمە بەداخەوە ڕەنگە لەم شێوەیەمان کەم بێت لەم شێوەیەمان زۆر نییە. ناڵێن ئاستی ئەم کچە بەڵام ئێمە ئەو بوێریە چۆن دروست بکەین لە مناڵەکانمان بابەتی وا بە بایەخەوە بەو پەیوەندە دروست ئەبێ کە باسم کرد ئێمە لە قوتابخانەکانە جاری وایە لیژنە دروست ئەکرێ دەستکێشیان ئەدرێتێ یەک عەلاگێکیان ئەدرێتێ بۆ ئەوەی کە چۆن بڵێی ئێمە بە تەنیشت قوتابخانەکانی خۆمانە ئەگەڕێین ئەگەر شتێک پیسە بەڵام ئەمە هەڵبەتە بەردەوامی نییە ڕۆژێک دوو ڕۆژ مامۆستاکە ئەڵێ ئەڵێ دەرسم ئەفەوتێ ئەڵێ فریا ناکەوم ئەڵێ چوار دەرسم هەیە دەرسەکانم کەمە یعنی ئەمە ئەکرێت بەڵام جاری وا هەیە من ئاگام لێ بووە مناڵ براوەت بۆ پارکی ئازادی پێش ئەوەی کە شتەکان بۆ سەیران براوە هەمووی دەستکێشی پێ بوو عەلاگەی خۆڵی پێ بۆ جارێک گەڕاون لەناو پارکەکە چ شتێکی خراپ هەبوو کردویانەتە ناو وینەکە و وەکو ئەوەی ڕۆژێکی تەندروستی و ڕۆژی ژینگەیان لێ کردووە دوای ئەوە ئیتر دەستیان کردووە بە سەیرانی خۆیان و هەڵبەتە دوای سەیرانەکەش هەمان شتیان دووبارە کردووەتەوە ئەوەی جەنابت ئێڵێ ئەمە شتێکی زۆر تەندروست و زۆر باشە بەڵام بەڕاستی لەناو ژینگەی ئێمەیا کەمتر ئەم شتە ئەکرێ و جاری وایە کەسێکە نێتی ئەوەیە بەڵام ئیتر هاوڕێکانی پشتی ناگرن قوتابخانەکەی پشتی ناگرێ جاری وایە خێزانەکەی پشتی ناگرێ لەبەرئەوە شتەکان ئەوەی کە بەداخەوە خراپیەکە زۆرترە لە باشیەکە بۆیە ئەو دیار نیە بەداخەوە. خۆی زۆر کاتیش ئێمە ئەڵێین کە ئەو بابەتانەی کە زۆر جار ئێمە لە میدیاکانەوە یان بینین یاخۆد بێتە هەواڵێکی سەرنجڕاکێش لە وڵاتانی پێشکەوتوو وڵاتانی ئەوروپا ئێمە حەزەکەین لای خۆشمان ئەمە بەدی بکرێ بۆی کە بتوانین مناڵەکانمان بەو بوێریە بتوانن لە ناو کۆمەڵگایە مامەڵە بکەن بەڵام زۆر جار بەداخەوە ئێمە وەکو گەورەکان سەرکوتیان ئەکەین بۆ کۆمەڵێ بابەت گوێ لە کۆمەڵێ پرسیاریان ناگرین من ئەڵێم کە گوێگرتن لە پرسیار مناڵ زۆر شتی پێیە ئەوەی کەی بینێ کا بێ بە پرسیار لای یانی تۆی بێ بۆ سەیرانگایە پرسیاریت نیە زۆرت لێکا بەڵام دایک و باوک زۆر جار با ئێمە حەقێکیش بەین بەوان لەبەر مەشغوڵیەتی و لەبەر لەوانەیە خێزانەکەیان زۆر بێت مناڵی کە هەبێت ئەنجا زۆر جار من ئەمەشیان جیا یەک نوع جیایەکەمەوە چونکە ئەمەیان تۆزێک کەمتر جواب ئەدرێتەوە یانی کچان لەگەڵ کوڕانا کچەک ئەگەر دوو سێ پرسیار بکا کوڕەکە پرسیارێ بکا جوابی کوڕەکە ئەیەنەوە یانی بەداخەوە ئەم دیاردەیە نەماوە بەس ئێستا هەستی پێ کرد تۆزێک ماوە بوونی هەیە ئێمە چۆن بتوانین گوێ لە پرسیاری مناڵەکانمان بگرین یانی بۆ ئەڵێ باوکە بۆ ئەمە وایە ئێ جوابی بەرەوە با بڵێ بۆ ئەمە لەبەر ئەوە وایە یانی بۆ ئەم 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 کەسە لێرە پیسیەکان فڕێیە بۆ ئەم سەگە هاتووە نزیکی ئێمە بێتەوە سەگە برسیەتی بۆیە نزیکی ئێمە بێتەوە پێویستە شتی بینێ لەبەرئەوە مناڵە فێرەبێ ئیتر ئازاری نایە ئەمە وەکو نمونەیەک ئەگەر ئێمە بەم شێوازە گوێ لە پرسیاری مناڵەکانمان بگرین و جوابێکی ئەرێنی بەین بە مناڵەکانمان مناڵەکانمان ناتوانێ زیاتر دەربڕینی هەبێ و بتوانێ زیاتر ئاشنا بێ بەو ژینگەی چواردەوری مامۆستا. زۆر جوانە بڕوا بکە مناڵ پرسیار ئەکا و جوابی نادرێتەوە لەم کاتەیا ڕۆحی داهێنان لەلای ئەو مناڵە ئەمرێ. جا کە تۆ هەر لە سەرەتاوە ڕۆحی داهێنانت لە لا کوشت، بڕوا بکە لە گەورەییا سەیرێکی کەسێکی قەلەق دەرەچێ، کەسێک ئەبێ کە ئەیەوێ بڕیارێک با سەیرەکەی ناتوانێ بڕیار لە کاتی خۆیا با، ئەمە هەمووی کاریگەری هەیە، بڕوا بکە گەر بتوانین ئەو پرسارانەی لەو کاتەیا جواب ئەکرێت جواب بدرێتەوە هەندێ، بەڵام هەندێ پرسیار هەیە لە کۆمەڵگەی نەک کوردیا لە کۆمەڵگەی تریشا جوابانەوەی تۆزێک ئێستا بۆ نمونە کە مناڵێ بە دایکی ئەڵێ من چۆن لە دایک بووم ئەمە نەک لە کۆمەڵگای کوردەواریە. لە کۆمەڵگای تریشا عین جوابانەوەکەی ئاسان نیە یاخود کە مناڵێ باسی مردن ئەکا یانی لە هیچ کۆمەڵگایەکا جوابانەوەی ئاسان نیە یاخود کە مناڵێ باسی ڕەگەزی خۆی ئەکا باسی سێکس ئەکا ئەمانە جوابانەوەی لە هیچ کۆمەڵگایەکا هەرچەند لای ئێمە یانی زۆر ناتەندروستانە وەڵامی ئەم شتانە ئەدرێتەوە بەڵام لە کۆمەڵگەکانی تریشا هەر وایە بەڵام هەندێ شتی تری هەیە ڕۆژانە کە ئەبینرێ و ئەکرێ پرسیار ئەکرێ ئەبێ دانیشی لەگەڵیا گوێی لێ بگری چونکە ئێمە بۆ نموونە گەر مناڵێک پرسیار ئەکات جوابی نادرێتەوە ئەچێت لە جێگەی تر هەوڵ ئەیا وەڵامی ئەم پرسیارە وەربگرێتەوە بەڵام ئێمە ئەکرێت لە ڕێی کۆمەڵێک شتەوە کە وا لە مناڵەکانمان ئەکا لە ڕووی بیرکردنەوە بەهێزیان ئەکا بەڕاستی یەکێک لەوانە چیرۆک خوێندنەوەیە کە ئێستا زۆر کەم بووە هۆنراوە خوێندنەوەیە کتێب خوێندنەوەیە کە ئەمانە ئەتوانێت بیرکردنەوەیەکی زۆر باش بە مناڵەکەمان ببەخشێ ئەتوانێت وای لێبێ هزر و چنینی بیرە باشەکان بکا ئەی بیری باش لە کوێوە دەستێکەوێ کە تۆ چیرۆکی بۆ خوێنێتەوە ئێمە شکسپیر ئەڵێ ئەگەر ئەتەوێ ئەگەر ئەتەوێ مناڵەکە زیرەک بێ بێگومان هەموو دایک و باوکێک ئەوێ مناڵەکەی زیرەک بێ ئەگەر ئەتەوێ مناڵەکە زیرەک بێ چیرۆکی خەیاڵایی بۆ مناڵەکەت بگێڕەوە ئەگەر ئەتەوێ زیاتر مناڵەکە زیرەکتر بێ زیاتر چیرۆکی خەیاڵایی بۆ بگێڕەوە بۆی بیری فراوانتر بێ بێگومان تۆ لە ڕێی ئەم چیرۆکە و لە ڕێی ئەم هۆنراوەوە یاخود کۆمەڵی دەستەواژەی بەرێ تۆ دەست دە دەستەواژەی بەرێ بڵێ ئەمە بۆ بکە بە چیرۆکێک. ئەگەر لە ناو پۆلا مامۆستا بیکا ئەمە هەر شتێکی زۆر باشە. ڕۆژی پێنجشەممەی منداڵەکان ئەڕۆنەوە بەرەو ماڵەوە. ئەڵێی کوڕی من، من دە دەستەواژەتان ئەیمێ، بۆ نموونە چی؟ بۆ نمە ورچ، دارستان، تاریکی، بەفر، سەرما، دە دەستەواژەیان ئەیتێ. ئەڵێ ئەم دە دەستەواژەیەم بۆ بکەن بە چیرۆکێک و ڕۆژی شەممە لەگەڵ خۆتانا بۆم بێنەوە. ئینجا جاری وایە ئەڕواتەوە لە ماڵەوە هاوکاری لە دایکی، یانی تۆ جاری وایە لە ڕێی ئەم دەستەواژەیەوە خێزانەکە لە یەک کۆ ئەکەیتەوە. کە ڕۆژی شەممەیەتەوە ئەگەر پۆلەکەت 30 قوتابی تیابێ بڕوا بکە 30 چیرۆکیان بۆ هێنای جا هیچیشی لە هیچی ناچێ هەمووشی هەر باشە. ئینجا ئەکرێ دەست کراوەی کەی بڵێ ئەتوانی چەند وشەیەکی تری بۆ زیا بکەی ئەتوانی چەند وشەیەک ئەگەر زانی جێی نابێتەوە لێی لابە بۆ نمونە ڕاوچی تیایە ورچی تیایە خواردنی تیایە ئەشکەوتی تیایە ئیتر ئەم شتانە ئەکرێتە هۆی ئەبێتە هۆی بیرکردنەوەیەکی زۆر باشی مناڵ بەڕاستی ئێستا ئەو شتانەی کەوا لە مناڵەکە کە بیخاتە دۆخی بیرکردنەوە بەڕاستی کەمە ئاسانیشە ئەکرێ لە ڕێی چیرۆکێکەوە ئەمە بکرێ ئەکرێ لە ڕێی هۆنراوەیەکەوە لە ڕێی کتێب خوێندنەوەکە لە ڕێی گۆڤارێک ئەیتە دەستی ئینجا بەڕاستی ئێمە ئەگەر باسی لە یاریەکانیش بکەین یاریەکان کاریگەری لەسەر منداڵ زۆر زۆرە چونکە ئێمە ئەتوانین لە ڕێی یاریکردنەوە تەواوی پرۆسەی عەقڵی مناڵ بخەینە گەڕ. مناڵ یاری میکانۆیە، یاری ترای، ئەمانە یاریە هزرەکان هەیە کە ئێستا زۆر زۆر باشە، بەڵام ئەگەر هەرچەنە تەوەرەکە ئەوە نیە، بەڵام دایکان و باوکان تکایە گەر یاریتان بۆ منداڵەکانتان کڕی سەیری تەمەنەکەی بکەن چونکە هەمووی تەمەنی لەسەرە تۆ مناڵەکەت چوار ساڵە یاریکی بۆ بکڕی هی هەشت ساڵ بێ ئەم دەرەقەتی نایە یاخۆ مناڵەکەت هەشت ساڵە یاریەکەت بۆ کڕیوە هی سێ چوار ساڵە هەر هی مناڵێکی بڵێین نزمترە خێرا تاقەتی لێ چێ لەبەرەوەی بۆ ئاسانە. زۆر زۆر سپاست دەکەین مامۆستا دلێر سپاس بۆ ئێوە. سپاس بۆ دەستەکانت زانیاریە خۆش بێت. جوانەکانت کەواتە هەر ئەمڕۆ کە هەینیە لانەیە زۆرێک لە خێزانەکان پلانی ئەوەیان دانابێت بەڵێ. بچنە دەرەوە بۆ سەیران دەرفەتێکی باشە بۆی کە هەر لە ئەمڕۆوە ئەو خۆڵ و خاشاکانە کە لە سەیرانەکە دروستی ئەکەین کۆی کەینەوە لەبەرچاوی منداڵەکانمانە بێگومان ئەوان بینەری ئەبن کۆی کەینەوە ئاگامان لە شوێنەکەمان بێ بیهێنینەوە ئەمە واکات کە وردە وردە ژینگە دۆستی لەنێو منداڵەکانمانا ڕەگ و ڕیشە دروست بکا. سپاس سپاس دەکەین بۆ ئێوە. من لە دووبارە. کۆتاییا ئەڵێم تاکە ئومێدی دایک و باوک بەڕاستی داهاتووی مناڵەکانیەتی ئیشەڵا ئەم مناڵانە هەرچۆنێ بێ وا دروستیان بکەین کە نەبن بە دڕک و داڵ لە دوایی بە قاچی خۆمان و خەڵکیشا بچێ ئیشەڵا بن بە گوڵ و گوڵزار و هەموومان لە ناو بەهیواین. کۆمەڵگایا سوودیان لێ بینین. بەهیواین. سپاس دەستەکانت بۆ خۆش ئێوە. بێت. دەست سپاس خۆش. بۆ تۆ مامۆستا. زۆر زۆر بەخێر بێی. سپاس.